امرو اما بیدتان بو دوستکین پیوستیکن پینج کوب ارد یک کوچک خویه یک کوچک خمره زور پر نبیه لگل شکر رو آوه تیکل من کرد یک کوب ماست نیو کوب رون لگل آوی شلتین اما پیوستیکن بو هویره کهیتی یکم جا خویه کمانی تیکین لگل نیو کوپرون یک کوپ ماست لگل خمرکی حل هات جوان ایشیلین کم کم آوی تیه کین تا به تحویری کی جوان بدست و ننوسید ساعت دانین حل بید استشتکانی سر حویره کمان پیده کمان حاضر کردوا پیوستیه کن ایمه سه نوع دوسته کین یکم قل سیرمان پیویسته قیمه پیاز کرویزو او تماته لگل بهاراتو خویه با دوام سپیناخ من پیویسته لگل پنیری سپی لگل توزه رون توزه بیبری سورشی تیه کن با تامکی سیم دانش پتاته لرنده من داوو لگل مرسرلای وردکی نسری و کرویز ام سه بهاراته بکاره هینین بهاراتی بیبری شیرن بهاراتی بیبری تیش لگل بیبری رش او تماتو بیبر رشه که نسری بیبری سوری تیجو بیبری سوری شیرن لگل کرویز بیبری سوری شیرین من کرده قدی لگه خویه با نوع دوام پنیری شور من بکار هینه وردی اکین لگه سپیناغه که تیکیه دین امش تاوبو توزه رونی شکی نسری بو سیم دانش کرویز من کرده سری لگه لرون او خویه است بهاره عینه نبهارات که نسری او موتسریلا کمان اوی ایمه کرومانه خوی ورد کراوه اتوانن خو تانیش لرندیدن
ئەمەش تەواو بوو، هەرسێ جۆرەکانمان تەواو بوو. هەویرەکەشمان ئێستا هەڵهات. ئێستا هەویرەکەمان ئاوها بەم شێوەیە بە گونک دانێن. جا پێشانتانە دێین چۆن ئامادەیەکەین. بەم شێوەیە پانیەکەینەوە. محاوله کن دریش در بچه و نک بخری ئەگەر حەستان لەم شتانە نەبوون، ئەتوانن شتی تریش کەنە سەری، ئەتوانن مریشک کەنە سەری، محاولە کەن شتەکان ورد بکەن و بیکەنە سەری، ئەتوانن بۆ قیمەکەش
بیبری بۆ زیاد کەن بە کەیفی خۆتانە چیەکە نە سەر هەویرەکەتان. ئێستە زردێنەی هێلکە عفو یەک هێلکەیەکمان شکاند و یەکەینە سەری بۆ جوان ببرژێ. هێلکەکە بەس لە قەراغەکەیە دەین و نەک لە هەمووی وەکو ئەیبینن. ئێستا یەکەینە ناو فڕنەکە بۆیە ببرژێت. ئێستا پیدەکەمان لە ناو فڕنەکە دەرکرد بەم شێوەیە دەرچوو. هیوادارم تەسویرەکەم بە دڵتان بێ. ئەگە بە دڵتان بوو ئەتوانن لایکێکمان دەنێ. سێ تەسویرەکانی تریشمان کەن. شتی زۆر خۆشتمان بۆتان دروست کردووە. تا تەسویرێکی تر خواحافیز.